سلاو بەڕێزان، کەنەدا و پێداویستیەکانی ڤیزەی گەشتیاری. پێش هەموو شتێك نابێ بەرواری بە سەرچوونی پاسپۆرتەکەت کەمتر بێ لە 6 مانگ، و هەتا زیاتر بێ باشترە، چونکە زۆرجار بە پێی بەرواری بە سەرچوونی پاسپۆرتەکەت ڤیزە وەرەگری. بۆ نمونە، گر 2 ساڵی مابێ بۆ ماوەی 2 ساڵ ڤیزە وەرەگری، بۆیە تا زیاتر بێ باشترە. پێکێکی لە پێداویستیەکان ئەوەیە کە دەبێت لە کاتی تەختیمکردنی ڤیزەی گەشتیاری ئاماژە بە پشتگیریەکی باشی کار بکەیت. پشتگیری کار نابێ پشتگوێ بخرێت. پێداویستیەکی کاوەیە لە کاتی تەقدیمکردندا دەبێت ئاماژە بەو بەڵگەنامانە بکەیت کە پەیوەندی نێوان تۆ و وڵاتەکەت بەیەکەوە دەبەستێتەوە. بۆ نمونە، ئەگەر خاوەنی مولکی هەوڵدا ئاماژەی پێ بکە، و ئەگەر خێزانداری هەوڵدا بە تەنها تەقدیم بکە، چونکە بەڕاستی هیچ بیانیەک نادێت بەدەستەوە بۆ ئەوەی نەگەڕێتەوە بۆ وڵاتەکەی خۆت. ئەمەش دەبێتە خاڵێکی زۆر زۆر بەهێز لە وەرگرتنی قبوڵی، چونکە دەڵێن ئەم کەسە دەگەڕێتەوە بۆ لای خێزان و ماڵ و منداڵەکەی. پێداویستیەکی کاوەیە دەبێت چێکینی باکگراوندت بکەیت. ئەمەش بە ڕێگەی بایۆمتریەکرێت لە هەولێر. یەکێکی لە پێداویستە زۆر گرنگەکان ئەوەیە کە دەبێت حساب بانقیت هەبێت. بەڕێزان، بەبێ حساب بانقی هەوڵ مەدە بە هیچ شێوەیەک تەختیمی ڤیزەی گەشتیاری بکەیت، چونکە بەڕاستی دەبێت هۆکاری ڕەفز. حساب بانقی پێداویستیەکە کە دەبێت هەر هەبێت. پێداویستی کۆتایی و پێداویستی زۆر گرنگ و زۆر کاریگەر دەعوەتنامەیە. بەڕێزان، دەعوەتنامە خاڵێکی زۆر زۆر گرنگە کە بەڕاستی دەبێتە هۆکاری ئەوەی کە ڤیزەی گەشتیاری کەنەدا وەربگریت. ئەگەر کەسێک بە ڕێزێک خزمێک ناسیارێک لە کەنەدایە، با دەعوەتنامەت بۆ بکە. ئەگەر کەسێک لە کەنەدا نییە، دەعوەتنامەت بۆ بکە. هێشتا بەدیلێک هەیە بۆ ئەوەی لە جاتی دەعوەتنامە بەکاری بێنی. ئەگەر ئەتانەوێت، بە وردی و بە کورتی هەوڵدەم لە ڤیدیۆکانی داهاتووە ئەو بەدیلەتان بۆ باس بکەم کە لە جاتی دەعوەتنامە بەکاری بێنن بۆ وەرگرتنی ڤیزەی گەشتیاری کەنەدا. ئەم کۆتا لە کۆتاییدا هەم تێبینیم لێ وەربگرن. تەقدیمکردنی ڤیزەی گەشتیاری کەنەدا تەنها بە ڕێگەی ئۆنلاین ئەکرێ لە ڕێگەی وێبسایتی ڕەسمی کۆچ و کۆچبەرانی کەنەدا، و هەوڵ مەدە لە هیچ ڕێگەیەکی ترەوە تەقدیم بکەیت جگە لە وێبسایتی ڕەسمی کۆچ و کۆچبەرانی کەنەدا کە بە ڕێگەی ئۆنلاین ئەکرێ. کاتێکی خۆش، بەختێکی باش.